راسی حکومت و فراکسیونەکان و ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و پەرلەمانی کوردستان کردووە. لە بەیانامەکەدا هاتووە وەک نوێنەری ڕاستەقینەی خەڵك و لە پێناو باشترکردنی ژیان و گوزەرانی خەڵكدا هەوڵی جددی بۆ ڕزگارکردنی هەرێمی کوردستان بدەن لەم قەیرانە داراییەی کە تێککەوتووە. ئەندامانی ئەو ڕێکخراوە داواش دەکەن بە هەر شێوەیەک بێت نوێنەرانی کورد لە بەغدا یاخود سەرکردایەتی سیاسی کورد بتوانن ڕۆڵێکی ئەرێنی بجێڕن و درێغی نەکەن لە بەدەستهێنانی مافە دەستوری و ڕەواکانی گەلەکەمان. هیواشیان خوا بەل بکرێت لە جێڕانەوەی ئەو بەشە بودجێیەی کە قوتی خەڵکە و لەلایەن حکومەتی عێراقەوە ڕاگیراوە و قەیرانێکی دارایی بۆ سەرجەمچین و توێژەکان دروست کردووە. ئێمە پێمان وایە ئەو ڕێکخراوی گەنجانی بوێرکەوا خەڵکی کوردستان دەنگی داوا بە پەرلەمانی کوردستان و هەروەها دەنگی داوا بە ئەندامانی پەرلەمانی عێراق لە ئەنجومەنی نوێنەران مەبەستمان لیستە کوردیەکان لە پەرلەمان ئەم دوو پەرلەمانتاری یاخود ئەم دوو دازگایە هەردوو لەیان ڕۆڵی سەربەخۆی خۆیان نەبینوە تام قۆناغا پەرلەمانتارانی بەغدا بە قسەی بڵێن براوەکانی خۆیان یاخود سەرکردایەتەکانی خۆیان سەرکردایەتی حیزبەکانی خۆیان یاخود پەرلەمانی کوردستان بە هەمانشیوە پەرلەمانی کوردستانیش ئەتوانین بڵێن خولی پێشتر لەم خولا کاراتر و سەرکەوتر بوو چکە بینیمان کۆمەڵێ یاسایتیا جێبەجێ کرا یاخود مشتومڕی تیا بوو لەسەر بەجێ کۆمەڵێ گفتوگو ئەکرا مەتلوب ئێمە داوا ئەکەین لیان لە پەرلەمانی کوردستان ئەوەیە پەرلەمانی کوردستان کە نوێنەری هەڵبژێردراوی خەڵکێن بتوانن ڕۆڵی ڕاستەقینەی خۆیان ببینن بۆ ئەوەی کە خەڵک دەنگی داوا پێیان بۆیە نیە لە پەرلەمان داشتن بچەوەگرن بۆیە داکۆگی لە قوتی خەڵ بکەن لە بودجەی خەڵ بکەن لە کێشەکان بکەن داهاتی نەو چەنە داهاتی ناوخۆی چەنە هەموو بۆ خەڵ ڕوون کەنەوە بەڕاستی نادیارە هەمووی تام قۆناغەیە بۆیە ئێمە پێمان وایە ئەگە باردۆخ بم شێوەیە بڕوا ڕەنگ خراپترمان بەسەرا بێ دوایین چارەسەر لەوە ئەبینین کەوا پێویستە حکومەتی کوردستان پەرلەمانی کوردستان لەگەڵ حکومەتی عێراق ڕێکەون بۆ چارەسەرین کێشەی دارایی ئەگەر وانەبێ قەیرانەکان بەرفراوانتر و گرانترێ بێت و ڕەنگ کوردستان بەرگەیەم ئەزمە ناگرێ بەڕاستی بەڕێوەبەری پۆلیسی ناحیەی زڵوعیە ئاشکرایی کرد فڕۆکە جەنگیەکە